دەرباسبوونا پلەشگەری پشمگی کوردستانی بۆ کوردستان ڕۆژاوا بەحوجێ بریارەکی دەوڵەتی تایبەت بریارەکە ئەمریکی تەو گۆما گفتوگۆلگەل ئەمریکا کرد بۆ وێ مەسەلەهانیشی لە حەتانەکە ئەمریکا بریار نەسەتی پێیە دێش بۆم وەک کەسایەتی لە جەم جیهازکی ئەمنی سووری و جیهازی تەف قڕێش ئەو وی مهمی ڕادبێ نەهێلن کورد بەشداری شۆڕەشێ بن نەهێلن پارتیین سیاسی کاری خۆ بکەن نەهێن خۆرد کاری خۆ بکەن نەهێن ڕەشەبی چی دچێ دژی ڕیجیم بێ دوێ پەیە دێ وەکە کاری وێنا کاری جیهازکی ئەمنی سووری سبێ داعش بشکە گوهرتن سووری چێ بێ تۆ زیفا پێدێ نابێ جبەر خەلکە ئاناکای بکارتینن نەوەکە دۆست خەلکی بکارتین وەکە لەشگەرێکی مستعدە خزمەتە خەلکی بکەن ژ بۆ هەبوونا خۆ سڵتان خۆ نەش بۆ مافیلەتی کورد نەش بۆ دیموکراتیە سووری ژبوو هەبوونا خۆ سڵتان خۆ پەرێخوا ژبەر ئەس بەهۆرم ینی پێدێ ئەم گەرەکیش خۆرن نەکەن پرۆبلێمک مەزن ژبەر چوناوێ گرێدایی هەبوونای گرێدایی بهنتشتێ ئەو تژی دنیا گشت جێ دەردکەوانەکە داعش دنیا گشت جێ دەردکەوێ ڕیژیم دنیا گشت جێ دەکەوێ هەردوو هەرن وەزیفای پێدێ خەلاست بەش خۆرد وێ جیکی دەبگەڕ